ئای بێ باڵای تۆ نامەوێ قەسری سەرۆک جمهوری. ئای گەر باوەشی تۆ نەبێ ئارام ناگرم لە دووری. ئای باڵای بەرزی تۆ نەبێ بەچی بێنم سەبووری، لەبەر ئەو سنگت دەمرم بوویتە کاشی فەخفوری، لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و مافوری، ئەف گەڕەک بۆنی دەڕوا بۆنی عەتر و عتوری، هەڵی دەگرم و دەڕۆم بار دەکەم لەم مەخموری، دەیبەمە سلێمانی و لای دەشتی شارەزووری، بۆ مەمۆی سەیداوەی لانادەم لە دەستووری، بەندی حەمە یاخییەم دانیشتووم لە عزووری. ئای دەترسێم ئەو ساڵ بمرم بمبەنە قەبرستانان. ئای پیر بووم دڵ دەناڵێنێ لەبەر کەسەر و ژانان. ئای هیچ شتێک نایەتەوە بە ناڵە و بە گریانان، خۆزگەم بە خەرکی دەشتێ و هەزار خۆزگەم بە شوانان، دەوڵەمەندی هیچ نییە خۆشە ژیانی گاوانان، زۆرم شوانی کردیە زۆر چوویمە بەر عەیوانان، دەچووم مەڕم ڕادەدا هەموو سەر لە سبیانان، دەچووم مەڕم ڕادەدا هەموو سەر لە سبیانان، زۆرم مەڕ لەوەڕانیە لەناو پووش و تاوانان، زۆرم مەڕ لەوەڕانیە لەناو پووش و پاوانان، لە بستی و لە هەوراز و لە دۆر و لە تەلانان، چەند خۆش دەزرینگایەوە زەنگوریم لی بەرانان، مەڕم دەهینا بێرێ هەموو وەختی نێوڕانان، خۆشە ژیانی دەشتێ خۆشە لە بۆ جەوانان، کیژ و کوڕ تێکەڵ دەبن لە ناو باغ و بیستانان، چەندم جێژوان بەستایە شەوی درێژی زستانان، بە کوێرایی بێگانان زۆر چوویمە جێگای ژوانان، لەگەڵ کیژی قەد باریک لەگەڵ مل بە مەرجانان، لەگەڵ یاری ڕوو بە خاڵ لەگەڵ زولف ڕیعانان، لەگەڵ جوانی وەک حۆری و لەگەڵ کراس بە ژەنگیانان، لەگەڵ پەنجە بە خەنە و لەگەڵ چاو بە دەرمانان، هەتا مانگا وا دەبوو لە باوەشی چاوجوانان، زۆرم جێژوان بەستایە لە هۆر و لە هەیوانان، لە ناو سیغ و ڕەشمار و لە کادین و سەربانان، ئێستاش دەمبینی پیر بووم لە داخی خانوومانان، بۆ مەمۆی سەیداوەی شێری هەزار مەیدانان. ئای تۆ دەم بە پێکەنینی من دێوانە و پەرێشانم. ئای تۆ دڵخۆش و ئاسوودەی من لە ناو غەم و کێشانم. ئای وێنەی جوانت دەکێشم دەچمە لای وێنە کێشان، دەتهێنمە پێش چاوی خۆم لە خەیاڵ و ئەندێشان، وەکو جاران نەماوی تۆ ئاوا نەبووی پێشان، داوای ماچم لێ کردی نەتدامێ دڵمت هێشان، کوڵمت وەک شانەی هەنجی تێیدا ئاڵێم وەک مێشان، جەرگ و دڵم تاساوە ئەوەندە ماخ هەڵکێشان، وەختە بۆت بچمە کێوان وەک دێوانە و دەروێشان، بۆ مەم و سەیداوەی دەیڵێم بە یادی پێشان، ئەمە یاخی لێرەیە و با نەڵێ دڵمی هێشان. ئای یارم وەک ئاسکە کێویەم لە پاوانان دەچەرێ، سوندم خواردێ دەینم چیدی ئەوها ناگوزەرێ، لە دووری بەژن و باڵای با نەمرم بە کەسەرێ، دووجار ناردمە داخوازی. بابی سەرنای تایبەرێ وێ تو جوانێ بۆم نەبی کار دەکەوتە خەتەرێ دیارە بابی نامداتێ بەمنی دەکا جێ سەرێ سێرێ تفەنجەی لێ نەگرم دەست و پەنجەم هەڵوەرێ بابی لە چێ ئەمنی دیت دەبێ لابەرم هەرێ شەرمی بە کراسی بەری لە ماڵەی بین مایە دەرێ خوا بکە چاو بەس لۆ منبی چیدی ناکەم نەزەرێ بۆ مەمۆی سەیداوەی هەڵنایە لە سەنگەرێ لە خۆشی عەمەیاخی لەیلە لە کۆشی سەرێ. ئای بە پێش دەرچیان لاتم لێیان لەدا هەلهەلا شایب ڕۆژ بەڵەگ بوو دەنگی دەهات دووزەلا لە جیرانێکیان پرسیم گوتم چیە مەسەلە گوتیان چت نەزانیوە بە بووشی دەڕوا گەلە ڕۆیشت و بەجێهێشتی کوانێ مەتۆ مەحتەلە نەمزانی بێ وەفایی دەگاتە ئەو مەرحەلە لای گەڵم بێ پەیمانە دەگەم بۆ مستەقبەلە بۆ ئەمەی ئاخیە کەوتمە سەر مسەلسەلە پایەدار بێ کاک مەمۆ تەوەکول تەعالەڵا بۆ مەمۆی سەیداوەی کارم کەوتۆتە پەلە ڕۆژ بە ڕۆژ جوان دەبی پێم بڵێ چیە مەسەلە. ئای بە سوێندەوە و ئایەتە زەرگ و دڵم لەت لەتە شێوەک من تۆی خۆش دەوێ دایمەن بۆت بە عەسرەتە بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و سەروەتە لە دارێ و دنیای شێوەک و من نیگبەتە من و تۆ لە یەک دوورین بۆ یەک نابین زەحمەتە بۆ مەمۆی سەیداوەی دەیناسم بە هەیبەتە لێرە بە یادیانیای مامی خۆی لە خزمەتە دووبارە لە بۆ مەمۆی لە هەولێرێ بێمنەتە.